مستەفا مستەفا بۆ گیان و دڵ شیفا گەورەی پێغەمبەران سەرچاوە بۆ وەفا ئامێزی بۆ بێ باوک پڕ لە سۆز و وەفا دڵ شەیدایە بۆ ئەو گیان فیدایە بۆ ئەو بەنیازی لە دواڕۆژ بیبینی نوری ئەو سروودی خوای لێ بێ سالامی خوا لە ئەو شەو ڕاوی پێ کرا بەرەو ئاسمان برا خوای گەورە و فریشتە سەڵاواتیان لێنا. یاخوا دەستان خۆش بێ یاخوا هەر سەلامەت بن ئادەی با دیاری جوان جوانتان بەمێ ئەمە عەتری جوان جوان ئەمەش عەتر بۆ تۆ تۆ حەزت لە عەترە یان تەزبیح تە حەزت لە تەزبیحە باشە دەی یاڵە دەی ها با تەزبیحێکی جوانە بەمێ بزانم تەزبیحم پێ ماوە ئەم تەزبیحە جوانە بۆ تۆ.